سڵاو بینەرانی ئازیز و خۆشەویستی بەرنامەی مێخەک. سوپاس بۆ خوای گەورە، خوای گەورە ئەم جارەش تەمەنی یا ببمە میوانی ماڵەکانتان. بەرنامەی ئەم جارەش وەکو هەمیشە جیاوازە لەگەڵ هونەرمەندێکی ڕۆحسۆ، خوێن شیرین، بەندبێژ و گۆرانیبێژە. با بزانین ئەو بەندبێژە کێیە؟ لەگەڵما بن. پێش ئەوەی بگەمە لای میوانەکەم و بچمە ژوورەوە، ئەمەوێ سوپاسی سپۆنسەرەکانم بکەم، سروین بیوتی لە سلێمانی لە جادەی پۆزەکە، ئەلەندی دیزاینەر بۆ جلوبەرگەکانم. زۆر سوپاس کە هەمیشە لەگەڵمان. فەرموون با پێکەوە بچین بزانین میوانەکەمان کێیە. دووبارە سڵاو بینەرانی ئازیز و خۆشەویست، ئێستاش لەگەڵ میوانەکەمانین بزانین ئەو میوانە ڕۆحسوک و خوێن شیرینە و قسە خۆشە کێیە. بەخێر بێی کاک ئەحمەد. زۆر زۆر سوپاس، سوپاستان ئەکەم ئازیەتان کێشا بۆ شارە جوانەکەی سلێمانی. هیوادارین بتوانین بەرنامەیەک پێشکەش کەین بە دڵی هەموو بینەر و بیسەرێکی خۆشەویست بێ. زۆر سوپاس گەورەو کردین کە ئەم میواناریەت قبوڵ کرد گەورەی زۆر زۆر نوان لەگەڵمانا کاک ئەحمەد سوپاسی ئەکەین هیوادارین بەرنامەیەکی تایبەت بێت دڵنیام کە تایبەتە بێ بەندەکانت کاک ئەحمەد سەردار بەخێربێی بەقوربان زۆر خۆشحاڵ بین کە تۆش لەگەڵمانایت. زۆر سوپاس بۆ ئێوە کاک ئەحمەد. ئەمە ئینجا هەردووکیانیان کاک ئەحمەدە لێم تێکەچێ. ئەحمەد ئاوا ئەیکەین بە ئەحمەد ئاوا. وای لێکەین. کاک ئەحمەد ئەمەوێ سەرەتا لەوە دەست پێ بکەم بزانین کاک ئەحمەد ساڵی چەند هاتە بواری هونەرەوە و چۆن دەستی بە بواری گۆرانی وتن کرد؟ بەڵێ وەڵای من بەڕاستی لە 2002 گۆرانی ئەڵێم. بەڵێ. کە 23 ساڵەکە. بەڵێ. ڕاستە 15 ساڵی ئەوەڵ بە حوکمی ئەوەی کە بڵێین ماڵم لە چەمچەماڵ بوو زیاتر حەفەلاتی بووک و زاو ئەوانەم ئەکرد بەس ئیتر ئەم ساڵانی دوایی کە دەفەکە هاتە ئاراوە ئەو بەندە کۆمیدی ئامێز و ئەوانەم وت بڵێین زیاتر چوومە ناو خەڵکەوە ئەوانە بەڵام خۆم لە واقعیا بڵێین سیدی بڵاوکراوەی ساڵی 2002 هەیە. ساڵی 2002؟ بەڵێ. بەس کاک ئەحمەد تۆ بە دەفەکە بە بینەران ناسرایت وایە؟ بەڵێ ئەوە نیە منیش ڕاستەکەت پێڵێم ئەڵێم زیاد لە 15 ساڵ زیاتر تەمان دەفەکەیش هەر حەزەکەم وەکو یادگاری کە بیگێڕمەوە دەفەکەیش هەر سوتفە بوو شەوێکیان لای مەجموعەیە پیاو بووین بەڕاستی میکسەرەکەمان ئەوەی کە دەنگ و نەگەێنێ سووتا. قەزاو وەڵا دوور ئمڕۆ نەسوتی ئیشەڵا نا نا ئیشەڵا. ئیتر بەڕاستی زۆر بێتاقەت بووین شوێنەکەشمان دوور بوو نەمانەتوانی کە بگەڕێنەوە بگەڕێنەوە ناو شار و ئەوە بەرین ئا تبینیم دەفێک هەڵواسرابوو هاوڕێکی خۆشەویستم هەیە کاکە بلە چاوی ماچەکەم وتی سەنگاوی بۆ بەو دەفەوە کورە هەنەشتمان بۆ بڵێ بەڵێ. ئیتر یەکەم بەند کەوتم لەوێ بەندێکە عەشقی باڵای کچێکم وەک فریشتەی جوانییە باڵای بەرز و قەد باریک شازە لە سلێمانییە ئەوەم وت سەیرەکەم دوای ئەوە دوای ماوەیەک ئەچم بۆ هەر دانیشتن و گەعدەیەک ئەڵێن تخوا دەفەکەش بێنە وردە وردە ئەو دەفە بوو بە تازەگەریەک لە ئیشەکەما و سوپاس بۆ خوا بە شانازیشەوە ئێڵێم کە دوای هونەرمەندی نەمر کاک سەی محەمەدی سەفایی من یەکەم هونەرمەندم کە بتوانم بە دەفەوە بەند بڵێم. یاخوا تەمەن درێژ بیت دەفەکەت بە جدی من ماجیبی دەفەکەتم یەکەم جاریش ناوم نازانی کە گوێم لە بەندەکانتە گرت لە بەرنامە و شتە هەرام وت ئەوەی کە دەفەکە ئەژەنێت جگە لە دەفژەنین هیچ ئامێرێکی تر ئەژەنیت؟ نا وەڵا. نازانی؟ نا وەڵا. ئەی ئەم دەفە چۆن فێر بووی؟ وەڵاهی ئەمەیش هەر لە تەمەنی بڵێین تەمەنێکی زۆر کەمم هەبوو. لە ماڵەوە ئیتر سینی فافۆنم بەردەست کەوتایە هەرچیم بەردەست کەوتایە ئەمنا بەلای سەرمەوە ئەو کاتە ئاوام گرت ئەمنا بەلای سەرمەوە ئیتر وردە وردە وای لێ هات. هەر ئاوا فێر بووی؟ بەڵێ هەر وەڵا هیچ کەسێک فێری نەکردووم بۆ خۆم وردە وردە فێر بووم. یاخوا سەرکەوتوو بیت و لەشە ساغ بێ بەس بە جدی ئاوا فێر بووبیتی زۆر زۆر مهمە چونکە ئەویش بەرنامەی هەیە بەڵێ بەڵێ دەرس خوێندنی هەیە بە تەئکید. بابزانین کاک ئەحمەد ژیانی مناڵی چۆن بووە؟ چۆن مناڵی بەسەر بردووە؟ بێدەنگ بووە یان هاروهاج بووە؟ وەڵای من پێش هەموو شتێک لێرەوە پێم خۆشە دەستی دایکم ماچ کەم تەبعەن من ڕێزمان هەیە بۆی چاوەکانی ماچ زۆر لە تەمەنێکی مناڵا بووم کە باوکم وەفاتی کردووە. ئیتر وەڵاهی نازانم ئەوەی کە دایکم هەموو جارێک ئەو قسەیە کە لێرەوە دەستی ماچەکەم. ئەڵێ ڕۆڵە بەس ئەو دوعانەی من بۆتەکەم بەستە لە ژیانا. کە ئێستا ژیانی هاوسەریم پێکهێنا و ساحێبی دوو کچ و دوو کوڕیشم، بەڵام ئێستاش هەر ئەو هەر وەکو مناڵەکەی جاران، دایک هەر وایە، هەر وەک مناڵەکەی جاران سەیرم ئەکا و سوپاس بۆ خوای گەورە. یاخوا تەمەن درێژ بێ، خوا دایکە بۆ بێڵێ. یەکەم بەند بۆمان ئەڵێی زەحمەت نەبێ حەزمان لێیە بچینە لای بەندێکی خۆشی کاک ئەحمەد بە دەفەکەیەوە، بەس ئەتوانین بزانین ئەم بەندەی کە ئێڵێ هەمووی خۆسە؟ یانی خۆت بەندەکان ڕێکەخە یان بۆ نمونە گوێ لە کەسێکی کە ئەگریت؟ نا بەڕاستی من قەت نامەوێ هەقی کەس بخۆم هۆنراوەکان بەڕاستی کاک عەلی ئیدیا زۆر هاوکارمە کاک ئالان سەردەشتی تێگەی و حاجی ئامانجی بەرز و بەڕێزی لێرەوە چاویان ماچەکەم بەڵام ئەو بەندەی کە ئێستا پێشکەشیەکەم پێشتر وەکو پێم وتی من زۆر سەراحەت ڕاستگۆانە قساکەم لەوانەیە هەنێ هونەرمەند لە ڕووی نەیەوە بڵێ بەڵام من سەراحەت ئێڵێم هونەرمەندی خۆشەویستی ڕەفیقم کاکە حەمە کرماشانی وتوێتی بەڵێ. ئەو بە مۆسیقا وتوێتی بەڵام بەندەکەیم زۆر بەدڵ بوو وتی وتم بەرنامەیەکی وام هەیە ئەمەوێ ئەو شتەی تۆ بڵێمەوە وتی زۆر ئاسایی بە شانازیشەوە ئەیڵێم و. سپاسی ئەکەین ئێمەش لێرەوە. فەرموو با گوێمان لێ بێ کاک ئەحمەد گیان. چاوە خۆش بێ زۆر سپاس. من ئەو کەسەم کە دایم ناخۆشیەکان دێتە ڕێم من ئەو کەسەم کە دایم ناخۆشیەکان دێتە ڕێم ئەوەنە بێ شانس و بەختم باوەڕ ناکەن پێتان بڵێم باوەڕ ناکەن پێتان بڵێم لەسەر کاشی باز بدەم دڕکێکە چەخێ لە پێم دەست لە کۆسەر ڕاگرم بۆ دانیشتن نییە جێم بچمە سەر بەحری دوکان وشک ئەبێت و ئەخنکێم بە تاقی تەنیا ڕاکەم یاری زانی ڕەقەم سێم یاری زانی ڕەقەم سێم بەردێک لە ئاسمان کەوێ ڕێک ئەیا لە سەر و گوێم بەردێ لە ئاسمان کەوێ ڕێک ئەیا لە سەر و گوێم خۆم بۆ حەفلە حازر کەم چاوەکەم و لە تەعزێم چاوەکەم و لە تەعزێم سوێن بەخوا پێشمەرگە بم یەکەم نەفەر ئەکوژرێم سوێن بەخوا پێشمەرگە بم یەکەم نەفەر ئەکوژرێم ئەسیای سەنی بفرۆشم هەمووی ئەیکا بە BM ئەشیای سەنی بفرۆشم هەموو ئەیکا بە BM هەموو ئەیکا بە BM هەر کەسێکم خۆش بوێ ڕێک ئەبێ بە دوژمن لێم بۆ هەر کەسێ گریابم قاقا پێکەنیوە پێم قاقا پێکەنیوە پێم بۆ پزیشکی بخوێنم لە کشت و کاڵدا ئەنرێم لە سلێمانی ناونووسم لە بەغا تا عینەکرێم لە بەغا تا عینەکرێم لە بەغا تا عینەکرێم. دەستەکانت خۆش بێ کاک ئەحمەد بە جدیەوە بەنداڵی بەسەر من ئاوتوتە یاخوا زۆر سوپاست دەکەم هیوادارم نەک بەدڵی تۆ بەدڵی هەموو بینەر و بیسەرێکی خۆشەویست بێ ئیتر ئەوەیشی ئەیڵێین بەڕاستی بۆ دڵخۆشکردنی خەڵکە خەڵک ئەگەر لێمان ڕازی بێ وە سوپاسیان ئەکەین. من دڵنیام لێت ڕازین چونکە تا ئێستا گوێم لێ نەبووە کەس گوێی لێت بێ کۆمێنتم خوێندۆتەوانێ لە بەرنامەکانت کە دابەزێ لە social media هەمووی دەستخۆشی لێ کات و هیچ کەسێک گلەی لێت نییە. ئەوە فەزڵی خوای گەورەیە سوپاس بۆ خوا منیش شانازی پێوە ئەکەم بەڕاستی کە خۆمیش خزمەتەکەم تر ئەگەر بە هەر کەسە بۆ نموونە بە شێوەیەک لە شێوەکان خزمەتەکەم منیش هیوادارم ئەو خزمەتەم قبوڵ بکرێ لای میلەتەکەمەوە ئەوە بۆ من ئەو پەڕی سەربەرزیە. بە تاکی تەمەن درێژ بیت ئیشەڵا. زۆر سوپاس. زۆر لێت ڕازین و خۆم هەر زۆر موعجیبی دەفەکەتم. ئنجا بینەرانی خۆشەویست زیاتر پرسیاری زۆر لێ ناکەم لەبەرئەوەی زیاتر بچینە لای گۆرانی و بەند ئەزانم ئێوەش چاوەڕێن ئەم پرسیارەی لێکەم و چینە لای گۆرانیەک. کاک ئەحمەد جگە لەوەی کە بەند ئەڵێی گۆرانیش ئەڵێیت. بەڵێ. چەند گۆرانیت هەیە؟ گۆرانی خۆم؟ گۆرانی خۆت؟ هیچ حەشتابای خوا. هیچ شتێکت نییە؟ من پێم وتی لە ئەوەڵی بەرنامەکە وتم زۆر سەریحم نا بەڕاستی نیمە ئیتر بۆ نموونە ئیستا من بڵێم شانم وایە و باڵم وایە نا لەوانەیە بۆ نموونە ئیستا تۆ بڵێی بەرهەمێکی خۆت من بەرهەمەکە بڵێم کە هی کەسێکی کە بێت ئەوە ئەبێت بین وایە وانیە نا وەڵا من هەر تەنها شتم وتۆتەوە. شتە وتۆتەوانێ. ڕاستە بەندم وتووە هیچ کەسێکی کە نەیوتووە. بەڵێ. بەس وەکو گۆرانی نا گۆرانی خۆم نیە. گۆرانی خۆت نیە. لە داهاتووا بیرت لەوە نەکردۆتەوانێ کە گۆرانی خۆت هەبێ؟ بەو خوایە یەک ڕاستیەکەی پێت بڵێم تۆ ئەوە بێ پاڵپشتێکی گەورەت ئەبێ. وایە. تۆ سەی وڵاتانی کەمە کە هونەرمەند ئەو پەڕی پشتگیری ئەکرێت وانە ئێمە بەڕاستی ئەگەر. شەوان یا حەفلاتی بوک و زاوا یا ئەو گەعدە و دانیشتانەی کە بە شەوان ئەکرێ ئەوە نەچین بە ڕاستی ناژین. ئەمە کوڕ و زانەوە نیە سوپاس بۆ خوای گەورە هیچم کەم نیە. بەڵام ئا بەڵام ئەمە ڕاستەکەی کە من بە تۆ ئەڵێم ئەڵێم ئەو ئیشە نەکەی نەوەڵای من گۆرانیە بکەم مادەیە بکەم 25 30 وەرەقەی تێچێ هیچ ئامادە نیم بیکەم. هیچ کەسێ support ناکا یان برادەرێ یان لایەنێک زۆر بە کەمی. بەداخەوە بۆ بۆ نمونە هونەرمەندێک لە وڵاتێکی کەوە لە شوێنێکی کەوەیە بۆی ئەکەن بەڵام بۆ کورد ئەدی چیان کردووە هونەرمەندی وا هەیە با بۆ نمونە نەک گۆرانی بێژ بڵێم شانۆکار هەیە من لە دایک نەبووم خزمەت بە کورد ئەکا و یعنی جێی شانازی هەموو کوردە ڕاستە تێگەی فەرموو بڕۆ ئیستا کرێچییە زۆربەی زۆریمان بینی هونەرمەندەکان بە کرێچێتی سەری نایەوە بە قەرزاری سەری نایەوە زۆر بەداخەوە تێگەی منیش مەجبورم بۆ بژێوی ژیانی خۆم ئەوە بکەم و نەوەڵا ئامادە نیم قەت لە کلیپێکا 25 30 وەرەقە سەرف کەم و وایە ڕاستە. کەسیشی نم نەکا نە ئەوە ناکەم. ڕاستە هیوادارین انشاللە سپۆنسەرێکت هەبێ کە بتوانیت لە داهاتووە. وەڵا بە تاکید سپۆنسەر ئەبێ خۆتر کە تۆ کە تۆ دەنگەکەت هەبوو شعر و ئاوازیش ماشەڵا شاعیری چاکمان هەیە و ئاوازدانەری چاکیشمان هەیە وایە زۆر ئاسان ئەتوانی بڵێی هەر شعرەکەی بخەیتە بەردەست ئاوازەکەت بۆ دانێ یا ئاوازەکەی بخەیتە بەردەست شعرەکەت بۆ دانێ. ڕاستە بچینە لای گۆرانی دووەم. چاو خۆش بێ گۆرانی دووەم ناوی چیە و ئاواز و هۆنراوە؟ وەڵایی هەر گۆرانیی فۆلکلۆرە هەم گۆرانەکە فۆلکلۆرە هەم شعرەکەش هەر فۆلکلۆرە. فۆلکلۆرە فەرموو. تخوا وێنەی بازوو بەر بکەمە باڵ وێنەی بازوو بەر بکەمە باڵ هێشتا لێم دووری هاوار بە ماڵ هێشتا لێم دووری خڕێ هاوار بە ماڵ دەی هاوار بە ماڵ. خوا وێنەی دەمانچە ئەبێ بکەمە قەمە وێنەی دەمانچە بکەمە قەمە هێشتا لێم دووری قوڕکەم وا سەریمە هێشتا لێم دوور دەی قوڕکەم وا سەریمە. دەی خۆشە مانگە شەوە بێ مانگ لەسەری ماڵە خۆشە مانگە شەو مانگ لەسەری ماڵە دۆستی جوان بێ دەم لەسەری خاڵە دۆستی جوان بێ خڕێ دەم لەسەری خاڵ دەی دەم لەسەری خاڵە. دەی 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 وا بە قەدەر برێ شل و من گیان باوەلمێ وا شاخی ئەورەمان وا بە قەدەر برێ شل و من گیان باوەلمێ وا شاخی ئەورەمان وا سڵاو لێ بێ وا بەرز و باڵا جوان وا سڵاو لێ بێ وا بەرز و باڵا جوان. دەی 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 خوا خۆشە مانگە شەو وا مانگ لەسەر ماڵان وای خۆشە مانگە شەو وا مانگ لەسەر ماڵان وا دۆستی جوان بێ وا دەم لەسەر خاڵان جا خۆشە مانگە شەو جا خۆشە مانگە. شار بێ بۆ دەزیران لە دێ دۆست لە شار بێ بۆ دەزیران لە دێ. دای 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 خوا پرسیم لە چنارێ وا سەر بەرزی داران ها پرسیم لە چنارێ وا سەر بەرزی داران وا گاسای مار خۆشە وا یا دووری یاران وا فەرمووی گاسای مارێ وا ڕۆژێ زەحمەتە وا بەڵام دووری یارێ وای تا قەیامەتە وا بەڵام دووری یارێ وا تا قەیامەتە. دەستان خۆش بێ و دەنگت هەر بمێنێ کاک ئەحمەد گیان. زۆر سوپاس بۆ بەڕێزیشت و بۆ ئەو برادەرانی پشتی کامێراش. گۆرانیەکانت زۆر زۆر فۆلکلۆرین. زۆر زۆر سوپاس. کاک ئەحمەد وتت سەرەتا بە گۆرانی بووک و زاوا دەستت پێ کردووە. بەڵێ ناڵم ئەم نوعە گۆرانیانەمەوە کە ئێستا پێشکەشی ئەکەم. بەڵێ ئێستاش گۆرانی هەر بۆ بووک و زاوا ئەڵێی بۆ حەفلە و شت؟ بەڵێ بەڵێ چۆن؟ بەردەوامی؟ بەڵێ بەڵێ. ئەی لەگەڵ گەعدەیا چۆنی؟ گەعدە زیاترە یان حەفلات؟ وەڵاهی ئەڵێ ڕسق لای خۆیە خۆ جاری وایە تۆ لەوانەیە لە مانگێکا بەو شێوە نەبێ جاری وایشە ئیتر ئیشە بە ڕۆژ ڕاستە. ئەکەوێ ئا بەداخەوە ئەو قەیرانونەی کە ڕووی کردۆتە هەرێمی کوردستان بەڵێ. مانگی وایە یان بڵێ هەفتەی وا هەیە باشە هەفتەی وا هەیە خراپە بەس ئەچم یانی بۆ نمونەی سا من هەر کەسێک تەلەفونم بۆ بکا بڵێ بۆ هەفتەی بوو گوزاوەڵم بەسەر چاو بڵێ بۆ گەعدە و دانیشتنی شەوانە بەسەر چاو. یانی کێشەت نییە؟ نا کێشەم نییە نەوەڵا. لە هەر شوێنێک بێ؟ نا وەڵا. هەر لە ماوەی پێشوەیە پێم وابێ بەڵێ. لە دەشتی چیمە نزیکی کەرکوک بەڵێ. حەفلەم کردوە وەختی خۆشی هەر لە قەسری کەرکوک بووم لە کەرکوک لەوێش لەگەڵ کاک بەرزان قەرەنجیریە لەگەڵ زۆربەی زۆری هونەرمەندەکانی ئەوێ بۆ نمونە حەفلات و بەرکەوتمان زۆر زۆر بووە. لەشت ساغ بێ سەرکەوتوو بی. کاک ئەحمەد زۆربەی کات ئەبینرێ لەگەڵتا زیاتر کاک ئەحمەدە لەگەڵیان ئەگەر جارێک بۆ نمونە بچی بۆ حەفلەیەک یان بۆ دانیشتنێک کاک ئەحمەد نەبێ کێ بێ لەگەڵ من ئەحمەد برامە بەڵێ لە هەموو کەسی زیاتر پێی مورتاحم یانی بەڕاستی کە دەم ئەکەم و ئەزانێ چی ئەڵێم پێویستیم بە بۆ نمونە چ گۆرانیەکە یا لە چ تەبەقە و تۆنێکە نەسبم بۆ بکا ئەوانە بەڵام لەگەڵ ئەوەشا ناتوانم بیبەستمەوە بە خۆمەوە بۆ لەبەر ئەوەی ئەویش وەکو من ئیش ئەکات وایە یانی من ماقولیم بڵێم کاک ئەحمەد لەگەڵ من بە بەدایمی من کاکەوە هاتوو 10 ڕۆژ 15 ڕۆژ دانیشتم ئیشم نەبوو ئێ ئەمیش دانیشم نا پێم وتووە بۆ نمونە هەر بەرنامەیەکم پێڵێن تەلەفۆنی بۆکەم کاک ئەحمەد بۆ بۆ نمونە بۆ فڵانە شەو بەرنامەت هەیە تێگەی ئەڵێ کاک ئەحمەد بەرنامەم نیە دەڵێم باشە فڵانە ڕۆژ بەیەکەوەین بیڵێ وەعدم داوە ئەڵێم تەواو بڕۆ لەشت ساغ بێ و ئیتر بێ لە ئەوە عاسفی چاکمان هەیە سوپاس بۆ خوا لە بازاڕەکەیا. سەرکەوتوو بی لەشت ساغ بێ بەس. بەس سوپاس بۆ خوا من لەگەڵ کەسیان ناکێشەم نیە سوپاس بۆ خوای گەورە هەموویان برامن بەس کە ئەحمەد ئەگەر بڵێم هەڵبژاردەی دڵمە بەڕاستی دەست و پەنجەشی گاڵتەی پێ ناکرێت. تەمەن درێژ بێت هەستم کردوە زۆر زۆر مورتاحی لەگەڵیا بۆ خۆشە هونەرمەندێکی زۆر زۆر لەسەر خۆی دڵێکی دڵێکی زۆر زۆر جوانت هەیە دڵێکی زۆر گەورەت هەیە بە جدی بینەران من زۆر زۆر سوپاسێکم چکە زۆر زۆر هاوکارم بوو سوپاس کە بەرنمەکەی منی قوبڵ کرد گەورەی نوان بەڕاستی حەزەکەم بچینە لای گۆرانیەکی تر بەندم بۆ ئەڵێ یان گۆرانی من زۆر حەزم لە بەندەکانتە. گۆرانیەکیشی مامۆستا ڕەمەزان گەرمیانیە بەسەر تەمەنە باشە خۆشم تۆزێ تەمەنەکەم کردووە نانا ماشەڵا زۆرم تەمەن پێ خۆش درێژ بی. بوو گۆرانی ئەو پیاوە بەڕێزە چەنێ من حەدی ئەوەم نییە ڕوبعێکی ئەویش خۆشوین بیڵێم بەس ئاواز و هۆنراوەی خۆیەتی بەسەر بەڵێ تەمەنایە بەڵێ. ئەوە پێشکەشەکەم بە هەموو بینەران و بیسەران زۆر و هیوادارم سوپاس بەدڵیان بێ زۆر سوپاس بە فەرموو با شاشە گوێمان لێ جوانەکەی بێ. کە کوکیش ئەوەمان بیر زۆر نەچێ. سوپاس ئازیزن فەرموو با گوێمان لێ بێ. تەمەن ئەڕوا منی جەستەم بەرەو لاوازی. ئەچێ تەمەن ئەڕوا منی جەستەم بەرەو لاوازی ئەچێ چاوم بینای کز بووە جار جار ڕێگەم لێون ئەبێ چاوم بینای کز بووە جار جار ڕێگام لێون ئەبێ. جێگەی ژوانم تێکچووە دڵم مەیلی لە گریانە جێگەی ژوانم تێکچووە دڵم مەیلی لە گریانە نەدار سێڤارم بۆ ئەکا نەگوڵ بۆنی وەگی جارانە نەدار سێڤارم بۆ ئەکا نەگوڵ بۆنی وەگی جارانە تەمەن ئەڕوا منی جەستەم بەرەو لاوازی ئەچێ چاوم بینای کز بووە جار جار ڕێگام لێون ئەبێ چاوم بینای کز بووە جار جار ڕێگام لێون ئەبێ. نەسیمی بای ئێوارانم گوڵی باغم نالارێنێ نەسیمی بای ئێوارانم گوڵی باخم نالارێنێ هەز بە بێزاریەکەم و تەنیایی وا ئەم خنچێنێ هەز بە بێزاری ئەکەم و تەنیایی وا ئەم خنچێنێ تەمەن ئەڕوا منی جەستەم بەرەو لاوازی ئەچێ چاوم بینای کز بووە جار جار ڕێگام لێون ئەبێ چاوم بینای کز بووە جار جار ڕێگام لێون ئەبێ. جەستەم لارە لارەیەتی بە گۆچان خۆمەگرمەوە جەستەم لارە لارەیەتی بە گۆچان خۆمەگرمەوە تەمانی جوانیم بەسەر چوو وەکوو مۆم وا ئەتوێمەوە تەمانی جوانیم بەسەر چوو وەکوو مۆم وا ئەتوێمەوە تەمەن ئەڕوا منی جەستەم بەرەو لاوازی ئەچێ چاوم بینای کز بووە جار جار ڕێگام لێون ئەبێ چاوم بینای کز بووە جار جار ڕێگام لێون ئەبێ. دەستەکانت خۆش بێ و دەنگت هەر بمێنێ ئیشاڵڵا. زۆر زۆر سوپاس. گۆرانیکی تایبەت بوو. زۆر زۆر سوپاس. بەسەر بەتەمەنەکان ئاوتە. بەڵێ. دە هێشتا تەمەنمان ماوێتی. وەڵڵاهی شمولی من نەکا ئیتر. نا ماشەڵا تەمەن درێژ بیت. کاک ئەحمەد وابزانم باپیرەشیت وایە؟ بەڵێ. یاخوا تەمەن درێژ بی. چەند مناڵە هەیە؟ وەڵاهی لە 2002 هاوسەرگیریم پێگەێناوە خاوەنی دوو کچ و دوو کوڕی جوانم. ئیستا نەوەیەکیشم هەیە کە ئەگەر بڵێم لە کچەکەی خۆم خۆشتر هەیە دادەنێ لای چاوی ماچەکەم. تەمەن درێژ بن خوا تویان بۆ بێڵێ ئیشەڵا. بەس ماشەڵا بەو گەنجێ ماویتەتەوە. ئا چۆن ئەڵێ نهێنی ئەو گەنجیەمان پێ ئەڵێی؟ کورە خەریکە لە خۆم بایەبمە. وەڵاهی نازانم بڵێم چی. لە ژیانا خەفەتم بۆ هەنێ شت نەخواردووە. بەڵێ. بە تایبەتی ماڵی دنیا و ئەو شتانە هیچ بەڕاستی گوێم نەداوەتێ. بەڵێ. هەرچەندە لەوانەیە بڵێم ژیانێکی زۆر سەختیشم بەڕێ کردبێ تێگەی پێش هاوسەرگیریم تێگەی بەهۆی نەبوونی باوکەوە و ڕاستە. دایک هەم بۆمان بوو بە باوکم بۆمان بوو بە دایکیش بەڵام سوپاسی خوای گەورە ئەکەم ئیستا خێزانێکی ئاقڵ و ڕێک و پێکم هەیە و چوار مێڵی جوانم هەیە و ئەوە نەوەکەشم. خوا تویان بۆ بێڵێت و لەگەڵ دایکی مناڵەکانە تەمەن درێژ بن ئیشەڵا. کاک ئەحمەد خۆتەزانی ئێمە لە کوردستانین، تۆزێ هونەر هەنێک کات بۆ پیاویش قورسە نەک بۆ ئافرەت، بۆ ئافرەت زۆر زۆر قورسە. تا ئێستا کە تۆ دەرکەوتویتەوە چەند ساڵە کاری هونەریەکەیت، هیچ کێشەیەک بۆ نمونە هیچ بەربەستێک لە ڕێگای ئیشی هونەری بۆ دروست بووە؟ خۆی بە تەئکید دروست ئەبێ بەڵام تۆ ئەبێ بزاڕ بی یا ئەبێ ئەو میهنەیە هەڵنەبژێری وایە. بەڵام ئەبێ قوربانیشی بۆ بدەی بەڕاستی هیچ شتێک لە دنیا بێ قوربانی دان نییە وایە. بەروەڵا چۆن نابێ. تۆ پاڵپشتە هەبوو کەس یان چۆن بڵێین کەسێک هەبوو لە عایلەکەت کە حەز نەکات تۆ گۆرانی بڵێیت و دەرکەوی لەسەر شاشە؟ بە تەئکید من ئێستاش ئەمەوێ ئەو ڕاستیە بڵێم باوکی ڕەحمەتیم بمایە لەوانەیە قەت نەیڵایە گۆرانی بڵێم هەتا لەم دواییشە یەک دوو بەسەرهاتی شمەیە کە مامەیەکم ئەویش وەفاتی کردووە خوا عەفو کە لەگەڵ مردوو حازرە ئیشەڵا ئەویش بە هەمان شێوە هەر هەتا ماوەیەکی زۆریش هەر بە دزی ئەویشەوە ئەچوومە حەفلە و بۆنەکان هەتا ئەتر بۆ خۆی لە دێیەک لە لای سەنگاو ئەوە باسم کردووە لە چەند کەناڵێکی کە ئا ئەتر کەشف بووم و لای شتەکە کەشف بوو. کەشف بوو بەس توڕە نەبوو؟ وەڵاهی توڕەبوونەکە چی بوو با بۆ نموونە ئا دوو بە دوو قسەی پێ وتم بەس دوایی ئیتر تەبعەن ئەو خۆشی دەعوەت کرابوو بۆ حەفلەکە وەکوو ڕیش سپییەکە دانیشتبوو بەرامبەرم ئیتر دوو کە دوایی گۆرانیم وت بانگی کردم سەری ماچ کردم وتی وەڵاهی خۆ دەنگیش خراپ نییە بەس تر یەکەم جار کوردواتەنی خۆمان ئێمە گەرمیانی خۆمان هەر بە حورمەت و ڕێزم بۆ هەموو هونەرمەندانی هاوڕێم ویش کە نایشیان ناسم گەرمیانی ئێمە زیاتر هەر وشەی لۆتی بەکارێنن. بەڵێ بەڵێ. تەبعەن کە چوومە مەجلیسەکەوە ئەوە باسیشم کردووە هەرچەندە داوای لێبوردنەکەم لەوێ دووبارە بێ زۆری ڕێز لێگرتم وتی ئافەرم برازاکەی من ئاوا شاییەکە بێ شینێکە بێ بچۆ با نەڵێن هینا وجاخی کاکەی کوێرە ها بە زمانی عەشایەرەکەی خۆمان. بەڵێ. وڵاتت کە دوایی برایەکی زاوا ها وتی کاک ئەحمە وبووگا وەرە گەرمی کە بۆمان و ئەوانە. وەڵا ئاوا سەیرێکی کردم وتی ناشێ لۆتێکە تۆ بی. وتم بەروەڵا منم. کورە وتی ئەسڵە لامە یەک ساعتەکە من شانازی بوو. تەمەن درێژی بێ وەڵا چەند جارێکی کەش باسم کردووە. سەرکەوتوو بی ئیشەڵا. حەزمان لە بەندە بە دەفەکەوە. بەسەر چاو. بە ساقم چاو خۆش بێ. بەسەر چاو. فەرموو با گوێمان لێ بێت. بە دەفەکەوە؟ بە دەفەکەوە. باشە بەسەر چاو. چاو خۆش بێ. ئەی بۆ وا سترێس بووی؟ ئاخر بەرنامەی دەفەکەمانە و بەڕاستی بەرنامەی وتمان گۆرانیش ئەڵێین بەس ئێمە ماجبی دەفەکەین. باشە بەسەر چاو. دەفەکەمە وەکو گۆرانی نییە دەفەکەمە ها چوار پێنج کەلیمەی بەسەر چاو. چاو خۆش بێ سپاس دەکەین. بەسەر چاو. ئەی خودایە سەنگاوی چەند تەنیا و بێچارەیە عاشقی باڵای کچێکم شاجوانی ئەم شارەیە حاڵی من بەدەستیەوە هەر غەم و پەژارەیە ئەو خەیاڵی لای ڤێلا و لای جیگڵاس و پارەیە لای جیگڵاس و پارەیە سەنگاویش بە پێ ئەڕوا ئێساش بێ سەیارەیە سەنگاوی بە پێ ئەڕوا ئێساش بێ سەیارەیە ئەو هەر ڕۆژە و لە وڵاتێ وا لە ناو تەیارەیە وا لە ناو تەیارەیە من هونەرمەندم ئیشم بە تەنیا ئەم کارەیە منیش هەموو ڕۆژێکم وەک یەکە دووبارەیە وەک یەکە دووبارەیە ئەو دکتۆرە بۆ دەرمان ئازاری ئەم شارەیە من هونەرمەندم ئیشم بە تەنیا ئەو کارەیە ئەو دەفتەر یەک و دوان تەنیا لای ژمارەیە ئەو دەفتەر یەک و دوان ئەو دەفتەر یەک و دوان تەنیا لای ژمارەیە سەنگاویش لە مانگێکا 20 ڕۆژی بێ پارەیە 20 ڕۆژی بێ پارەیە. دەنگت خۆش بێت و دەنگت بمێنێ بەندەکانت بە جدی زۆر تایبەتن یەکەم جارە گوێم لەو بەندانە بێت لەلایەن تۆ یانی لە هونەرمەندێکی کە گوێم لێ نەبووە. بەڵێ لە ئەوەڵی بەرنامەکەش هەر ئینم پێ کرد ئاماژەم پێدا وتم شانازیە بۆ من کە لە دوای هونەرمەندی نەمر هەمیشە زیندوو لە دڵی هەموو هەر چوار پارچەی کوردستانە مامۆستا سەید محەمەدی سەفایی کە ئەو بە دەفەوە ئەو بەند و ڕیتمی سەریعی وتووە تر لە دوای ئەوە گەر من هەرچەنە قەدینی ئەوم نیە حەدی ئەوم نیە بڵێم جێگرەوەی ئەوم بەڵام چونکە ئەو بەڕاستی مامۆستاکی گەورە بووە بەڵام سوپاس بۆ خوا منیش توانیومە بەو دەفەوە جێی خۆم کەمەوە لە دڵی هەموو کەسێکا. یاخوا سەرکەوتوو بیت تەمەن درێژ بی بۆ ئێمە و بۆ گوێگرانت. کاک ئەحمەد ئەمەوێ بپرسم بزانم کاک ئەحمەد لەگەڵ چی هونەرمەندێکە گەعدەی کردوە ئەتوانی ناو نەڵێی بەڵام. لەگەڵ چی هونەرمەندێکا کە مورتاح بووی کاتێک کە دانیشتوویت و دانیشتنتان کردووە لەو دانیشتنانەیا؟ بەڵێ من بێزارکەری هەبووە؟ بەڵێ بە دڵنیاییەوە چۆن بەڵام سوپاسی خوای گەورە کەم پێشتریش ئاماژەم پێدا من کاک ئەحمەد شایەتی ئەو ڕاستیەیە لەگەڵ هیچ کامێرەمانێکە هیچ عاسفێکە هیچ گۆرانیبێژەکە کێشەم نییە بۆ کە کەسەکەم بەدڵ بێ لەگەڵی دانیشتنی دوو قۆڵیەکەم زۆر ئاسایی بەس پێشتریش پێی ئەڵێم ئەڵێم با ڕێز لە بەینا بێ چکا بەڕاستی من ئەڵێ حورمەت و ڕێزم بۆ وانەی کە ئەویان کردووە شەڕە بەند و نازانم هەنێ شت بەخوا من بەین نازانم تۆ لە تەبەقە و تۆنێکی نزم بیڵێ خەڵک لێ تێبگا بزانی ئەڵێی چی نەک ئەوەنە تەبەقەکەت بەرز بێ نە لێ تێگا بەڕاستی ڕاستە. جا دواییش بەخوا تۆ بۆ ئافەرینێک خۆش بکەی بە این وایە وانیە؟ بەتاکید. ئەنا لەگەڵ زۆربەی زۆری هاوڕێکانما دانیشتووم ئێستا ناویان بڵێم زۆر زۆرن ئەش ترسم ناو بڵێم و دوانێکیانم بیسێ هەمیان چاوی منن ڕۆحی منن دڵی منن هیوادارم من چۆن دڵم بەرامبەر هەموان پاکە هەموانم خۆشەوێ ئەگەر ئەوانیش وابن سوپاسیان ئەکەم. ئیشەڵا وابن چونکە هونەرمەندێکی ڕۆح سوک قسە خۆش و دڵی زۆر زۆر پاکە بەڕاستی من چاوەڕێی ئەوم ناکە کە بەو شێوە بێ یعنی وەکو پێتان ئەڵێم گەورەی زۆر زۆر نوان بە جدی سوپاسی خۆتان بەڕێزن خۆتان ئازیزن بەخێربێن سەر سەرچاوان گەورەتان کردین ئێمە قەت شارچێتیوانە ناکەین من خۆم ئەگەر ڕاستیت بێ من ئەبێ خۆم بە موڵکی کەرکوک بزانم زیاتر وەک لە ئیتر ئیش ئەو هاوڕێ خۆشەویستانیش کە لە کەرکوکەوە هاتوون بەخێربێن سەرچاوم هیوادارین بەرنامەیەکمان کردبێ بتوانین بۆ کەناڵە جوانەکەی کەرکوک بتوانین خەڵکی کەرکوک و هەمووی لە خۆمان ڕازی کەین ئیشەڵڵا. چاوێمەیت بچینە لای گۆرانیەکی تر. بەڵێ پێم وابێ کۆتا گۆرانیە. نا نا جارێ ماومانەوە بۆ نە پەلەتەکان باشە فەرموو ئێ. ئەم گۆرانیە ناوی چیە و فۆڵکلۆریە و. وەڵا هەر فۆلکلۆرە. فۆلکلۆرە؟ ئا پێم وت وتم دێڕێکی خۆم نییە. بە تەواو فۆلکلۆرە. درە بینەران پرسیاری لێ ناکەم بڵێن هی کێیە و کێ نییە فۆلکلۆریە. فەرموو با گوێبیستی بین. باشە بەسەر چاو. چاو خۆش بێ سپاست دەکەین. دەستم بەر بوەسێم دای دای وای وای گیان گیان ڕا ڕا خزا بۆ بەی دەستم بەر بوەسێم خزا بۆ بەی باخەوازانی کردی وای های وتم باخەوان مایکەوایای ئەز بەرداری نیم مەگەر دەستێدارم بەی دەست بەرداری نیم شەر بێ لەسێدارم بەی. مایلم بەچێدا دای دای گیان گیان ڕا ڕا دای دای مایلم بەچێدا مایلم بەچێدا بەقاوە چێمە مایلم واچێدا بەقاوە چێمە جاگرتووە بە یار توخوا من بەردای لادان بێمەی بێوەفا گەزمەکە خەڕا بێمەی بێوەفا گەزمەکە خەڕا جەفا یەک دنیا وەفا یەک زەڕا جەفا یەک دنیا بەخوا وەفا یەک زەڕا. دەستەکانت خۆش بێ و دەنگت هەر بمێنێ کاک ئەحمەد گیان. ببورە ئەمڕۆ زۆر هیلاکمان کردی گۆرانیمان زۆر پێوتی. یاخوا بەخێربێن سەر سەر و سەر چاوم. زۆر سوپاس دەکەم. وردە وردە بەرەو کۆتایی بەرنامەکە ڕوین. چەند پرسیارێکی ترت دەکەم زین کاک ئەحمەد هەرچەنە پرسیارێکی کەلعادەیە چەند جارێک دووبارە کراوەتەوە. بەڵێ. هونەر چی پێ بەخشیویت و چی لێ سەنیوتەتەوە؟ چی پێ بەخشیوم؟ چی لێ سەنیوتەتەوە؟ وەڵا ئەوەی کە پێی بەخشیوم ئەو ڕێز و خۆشەویستیەی ناو خەڵکە کە سوپاس بۆ خوای گەورە بەڕاستی چی لە داوایرەکانە چی لە بۆ نمونە هەر شارێک بۆ شارێک ڕۆی لە بازگەکانە بە تایبەتی برایانی پۆلیس و ئاسایش و ئەوانە چی نازانم لە هەموو لایەنێکەوە بەڕاستی ڕێزێکی یەکجار زۆرمان لێ ئەگیرێ بە عام لە هونەرمەندان ئەوە ئەوەی پێ بەخشیوم بەڕاستی ئەو ڕێز و خۆشەویستی خەڵک بۆ من بایی هەموو دنیایە. ڕاستە. ئەوەشی کە لێی سەندوومەتەوە لەوانەیە بڵێم ئازادی بێ. ئازادی بە چ مەعنایەک ئەڵێم؟ لەوانەیە بەڕاستی ئەوەی کە کەسێکی سادە و ساکار ئەیکا، بۆ نموونە کە نەناسرابێ، تا ئەگەر خوا نەخواستە بۆ نموونە شتێک بە نەوعێکیش بکا زۆر لەسەری ماڵ نەبێ نەکەوێ. بەڵام کە تۆ ناسرای لە ناو social media یە بەڕاستی کورد واتەنێ ئەڵێ کێ چەک و بەگایەک لەسەر حسابە. وایە؟ ئەوەی ئازادی لێ سەنێتەوە بەڕاستی. ڕاستە. چونکە تۆزێ ئێمەمانان کە دەرەکەوین ناتوانین ئەو حریاتەمان نامێنێ وەکو جاران. ڕاستە هەر سەرکەوتوو بیت ئیشەڵا. کاک ئەحمەد جگە لە گۆرانی حەفلە و هەڵپەڕکێومانە بە هیچ زمانێکی تر گۆرانیت وتووە؟ وەڵا پرسیارم لە هونەرمەندێکی خۆشەویست کرد بۆ بە ناوی نەبم لە شایەکە پێیان وتبوو وتبیان گۆرانی عەرەبیمان بۆ بڵێ وتی وەڵا کوردی زۆر ئەزانم وەلا عەرەبی منیش کوردیەکە مێشکم بە کوردیەکە بە ئالیار وەرەک نە وەڵایی بە هیچ زمانێکی کە گۆرانیم نەوتوو ناویستی زانم. یاخوا سەرکەوتوو بیت کاک ئەحمەد. دەمەوێت لە کۆتایی بەرنامەکە بڵێم چیت هەیە بۆ بینەرانت، چیت هەیە بۆ کەرکوک و کەرکوکیەکان؟ بەڵێ وەڵایی من پێم وتی وتم ئەگەر ئینسان نەکا من زیاتر لەوانەیە بڵێم زیاتر مەڵک بم بەسەر کەرکوک بە حوکمی من خەڵکی سەنگاوم سڵاو ڕێز و خۆشەویستی بێ پایانم بۆ کەرکوکی خۆشەویست ئەگەر بڵێم بۆ شارەکەی خۆم ئەوە ناوێ بەهین چاوی بینەران و بیسەران ماچەکەم دەست و چاوی بەڕێزت خۆش بێت. زۆر زۆر سپاس. و برادەرانی پشتی کامێرا و بۆ کەناڵە جوانەکەی کەرکوک. سڵاو ڕێز و خۆشەویستی تایبەتیشم هەیە بۆ کاک ئەحمەدی خۆشەویست بۆ هاوسەری بەڕێزم ئەگەر لێرەوە سەیری بەرنامەکەمان بکا بمان بینێ زۆر زۆر سوپاس بۆ هەر چوار جگەرگۆشەکەم بۆ نەوە جوانەکەشم هەر دادەنێ لە دووبارە دووبارە پێشکەشی بێ. زۆر زۆر سوپاس بینەرانی ئازیز و خۆشەویست پێش ئەوەی بچینە کۆتایی بەرنامەکە بە گۆرانیەکی کاک ئەحمەد شاشەکانتان بەجێ مێڵن چونکە ئەم گۆرانی زۆر زۆر تایبەتە من ئەمەوێت دیاری کەناڵی کەرکوکی پێشکەشکەم بۆ خۆی بۆ هاوکارەکەی ئەمە دیاری کەناڵی کەرکووکە ئەتوانی لەسەری نانا ئەتوانی پێشکەشی ئەوە بۆ تۆیە هاوکارانم زەحمەت نەبێ باشە. ئەمەش بۆ کاک ئەحمەد گیان هەرچەند هەردووکتان ناوتان ئاخر پیرۆزتان بێ و دیاری کەناڵی کەرکووکە. زۆر زۆر سوپاس دەست و چاوتان خۆش بێ. چاوێ من زۆر سوپاس گەورەتان کردین میوانارەکەتان قبوڵ کردین زۆر زۆر سوپاس بینەرانی ئازیز و خۆشەویست بە گۆرانیەکی کاک ئەحمەد دێینە کۆتایی بەرنامەی مێخەکی ئەمجارەم هەتا بەرنامەیەکی تر و میوانێکی ئازیزی تر بەخواتان ئەسپێرم هەر شاد و بەختەوەر بن. لە کاتی تەنگانەدا لە هەواڵم نەپرسی لە کاتی تەنگانەدا من تۆم بۆ چییە برادەر لە خۆشی و فەرحانەدا زۆر کەسم بۆ دەرکەوت ئەوڕۆ لەو ژیانەدا ئەوانەی سەردەمانێ گرینگیم پێیانەدا پێیانە وتم برا دەڕۆیشتن لەو شانەدا وایە دڵسۆزی من بوون وا خۆیان نیشانەدا هەمووان پشتیان لێ کردم ڕۆژێ لەو ڕۆژانەدا کە بینیان لێم قەوماوە ماڵم لە وێرانەدا هیچ سوودێکیان نەبەخشی بە من لەو ژیانەدا خۆیان لە من شاردەوە منیان بە بێگانەدا خۆشیان ویستم تا ڕۆژێ پارە لەو گیرفانەدا خۆشیان ویستم تا ڕۆژێ پارە لەو گیرفانەدا ژیان تاقی کردنەوەیە لە چەرخی زەمانەدا قەدەری خوایە ڕۆژێ سەر لە هەموومانەدا دەڵێن ئەحمەد سەنگاوی هەر خەریکە تانەدا ڕێزم هەیە بۆ وانەی لە قاڵبی. بۆ مەسڵەحەت لە لای من خۆی بانەدا، لە لای من خۆی بانەدا. هەرگیز ناویان ناهێنم بەو دەم و زمانەدا، بەو دەم و زمانەدا. ئەی هاوڕێی بە وەفاکەمە ڕۆژ ڕۆژی خیانەتە، هاوڕێی بە وەفاکەمە ڕۆژ ڕۆژی خیانەتە. زوو پاش قولت لێ ئەگرێ لەگەڵ بوونی دەرفەتە، هەر ڕووی خۆت لێ وەرگێڕا ئەڵێ باشین فرسەتە. ئەوەی لە دەور و پشتە وا نەزانی کاکەتە، تۆ بە دڵی پاکەوە باست کرد هەرچی هەتە. گشت سڕ هەڵ ئەماڵێ ئەوەی وا لە هەگبەتە، بێ ئەوەی پێی بزانی باش و گران کامەتە. ئەوەی من باسی ئەکەم بوونی هەیە هەڵبەتە، ئەوەی من باسی ئەکەم بوونی هەیە هەڵبەتە. هەمووانی گرتۆتەوە هەرچی پیاو و ئافرەتە، هەمووانی گرتۆتەوە هەرچی پیاو و ئافرەتە. هەر کەس دوور و درۆزنە گەر نووری ئەو چاوەتە، گەر نووری ئەو چاوەتە، گەر نووری ئەو چاوەتە. بۆیە حەزم کرد باسکەم بروژێنم ئەو بابەتە، ناشکور نەبێ خوایە ئەوە کەی مەملەکەتە، ئەوە کەی مەملەکەتە، ئەوە کەی مەملەکەتە. دەی هێندە بە خۆت مەنازە بە ماڵ و بە سەرمایە، هێندە بە خۆت مەنازە بە ماڵ و بە سەرمایە. نەتبیسوە چڵکی دەسە ئەوەی هیچ نییە ماڵی دنیایە، نەتبیسوە چڵکی دەسە هیچ نییە ماڵی دنیایە. لەم دنیا پیان و گەورە، لەم دنیا پان و گەورە، یەک یەبوون یەک گەدایە، یەک هەبوون یەک گەدایە. یەکێ لەشی ساخە و یەکێ لە مستەشفایە، یەکێ دەردی بێدەرمان کەوتووە لە جێگایە. یەکێ زۆر بە شەخسیات، یەکێ سووک و ڕسوایە، یەکێ بەرپرسی گەورە هەیەتی سەد حیمایە، یەکێ گەڕیدەی شاران نیەتی هیچ جێگایە. یەکێ لە دیسکۆ و نادی، یەکێ لە سوزدەدایە، یەکێ لە کۆشکی گەورە خاوەن باخ و ڤێلایە. سەدان دێڕباز بکەم، سەدان بەرباز بکەم، هێشتا کۆتایی نایە، هێشتا کۆتایی نایە. بۆ کەناڵی کەرکووکە ئەیڵێم چیم لە دڵایە، خۆزگە چی کەناڵی کورد هەر وەکوو کەرکووک وایە. لە خزمەت هونەرمەندان هونەرمەندی دنیایە، هونەرمەندی دنیایە. دادە گیان چیم لێ ئەکەی زروف و زەمانەوایە، یەکێک ڕوو لە خوا ئەکا سەد کەس پشتی لە خوایە. خوا خۆی گەورە و بەڕەحمە شاخیشمان لێ دەرنایە، شاخیشمان لێ دەرنایە، شاخیشمان لێ دەرنایە. ئەم شەو ئێوە لێم گەڕێن داخم زۆر لە دڵایە، هەندێ گۆرانی ئەڵێن پێی ئەڵێن مامۆستایە، یا پێی ئەڵێن وەستایە. کاتێک هەڵیەسەنگێنی بۆ شاگردیش دەستنایە، بۆ شاگردیش دەستنایە. کاکە بۆیە چاکەیڵێ مۆسیقای لەگەڵایە، منیش بە دەفیەکەوە ئەڵێی ساڵی هەشتایە، ئەڵێی ساڵی هەشتایە، ئەڵێی ساڵی هەشتایە. ئەی تازە کچێکم ناسیوە لە ڕێی ئەنتەرنێتەوە، تازە کچێکم ناسیوە لە ڕێی ئەنتەرنێتەوە. تۆزێ وەسفی خۆی بۆم کرد خەریک بوو سوێن بێتەوە، ئەیوەت بەدەست خۆم نییە دڵم نووسا پێتەوە. گەر ئاوا بەردەوام بم ئەچمە قاڵ بیشێتەوە، زۆر حەزی کرد بۆ شەوێ لای من ڕۆژی بێتەوە. ئەیوت دەنگی من لەگەڵ دەنگی تۆدا دێتەوە، کە گوێم لە دەنگ ئەبێ دڵم پێ دەکرێتەوە. داوای کرد ئەگەر بەندێک بڵێین با دوێتەوە، بۆ ئەوەی ناوبانگ دەرکا هەر زوو بڵاو بێتەوە. ئەیوت ئەحمەد تاماوی خێر نەیەتە ڕێتەوە. نەگرێتەوە، ڕووی من ڕووت نەگرێتەوە، ڕووی من ڕووت نەگرێتەوە. بۆ کەناڵی کەرکووکە ئەیڵێم و ئەیڵێمەوە، ئەیڵێم و ئەیڵێمەوە. خۆی و کارمەندەکانی ڕەبی شاد بن پێکەوە، ڕەبی شاد بن پێکەوە.